زۆر باشە بەنای خۆی بەخشنەوە مێرە بەخێر بێنەوە. خۆشحاڵین ئێمە لەوانەی دوانزە لە وانەکانی فەلسەفەی لۆجیک لە خزمەتانین و وانەی دووەم لە وانەکانی لۆجیکی پراکتیکی. بابەتەکەمان بابەتی هەڵەی لۆجیکیە، بەڵام ڕۆ تووشی هەڵەی تەکنیکی بووین پاکەمان گۆسۆ. ئێمە لە هەڵەکانە لە بەش یەکەمی هەڵەکانە نێمە بەو دابشکاریە بۆ کلاسیفیکیشنێک کە خۆمان کردمان، بەش یەکەمی هەڵەکان بریتی بوو لە هەڵە زەینیەکان. جاری پێشوو باسی دوو جۆر لە جۆڵەکانی هەڵە زەینیەکانمان کرد. ئێستا جۆری سێهەم لە جۆرەکانی هەڵە زەینیەکان بریتیە لە پشبەسن بە سۆز. سۆز و عاتیفە ڕوون ئاشکرایە، چکە سۆز و عاتیفە بابەتێکی ناوەکیە لە ناو ئێمەیە بەڵگە هێنانەوە لە بری ئەوەی لە بەڵگەکەیە پشت بە بەڵگە ببەسێت بەدەلیل بەسێ پشت بە سۆز و عاتیفەی بەرامبەر ئەبەسێت، بەکارهێنانی هەستی سۆزی و عاتیفی بەرامبەر سۆزەکانی وەک تووڕەی و قین و گوناهکردن و ئەم بابەتانە بەنیازی ئەوەی بەرامبەرەکە باوەڕی پێ بهێنێت. ئەمان نمونەمان زۆر زەبەنەیە لە وڵاتی ئێمە، ینی ئەتوانین ڕۆژانە ڕوبەڕووی ئەم جۆرە لە هەڵە لۆجیکیە زەینیانە ببینەوە. نمونێکە لە کتێبەکانە باس کراوە لە هەڵبژاردنی یەکلا هەڵبژاردنەکانی لە شەستەکان ئەمریکا. تەوان پێش ئەوە بڕۆمە سەر نمونەکان، هەر ئەو شتەیەکە ئێستا لە فەیسبوک و لە شتەکانی خۆمان پێوتێ پۆپۆلیزم، ینی ئەوام خەڵەتاندن، خەڵکی ئاسایی خەڵەتاندن. ئەم هەڵەیە لە سەدەکانی ناوەڕاستە، لەو هەڵانەی کە لە سەدەکانی ناوەڕاستە کەشف کراوە، نوێ نییە، سەردەمی مۆدێرن نییە، بەڵکو لە سەدەکانی ناوەڕاستە هەم لە حەزاری ئیسلامی هەم لە شارستانیەتی ئیسلامی هەم لە شارستانیەتی ڕۆژئاواییە زۆر ئیشی لەسەر کراوە. کتێبێکی گەورەی ئیمامی غەزالی هەیە بە ناوی ئیلجام العوام، یعنی ڕەشوەکردنی خەڵکی ئاسایی، خۆیان نەکوتنە ناو ئەو بابەتانەوە کە ئیشی ئەوان نییە. ئەمە کاردانەوەی ئەم جۆرە هەڵە لۆجیکیەیە کە لەو سەدانە کەشف کراوە. ئەمە جامەرج نییە تەنەها چیش بێت، تەنها بەوتن بێت، ئەکرێ بە وێنەیش بێت. ئێستا لە دنیای ڕیکلام و دیعایە و بڵێن ڕاگەیاننا وێنە بەکارهێنێت بۆ ڕاکێشانی سۆز و عاتیفەی خەڵک. بەکارهێنانی سۆز و عاتیفە بێگومان خۆی لە خۆیدا نییە، هەڵەی لۆجیکی نییە، بەڵکو کاتێکە سۆز و عاتیفە پشتێنەی بەڵگەی نەبێ بەبێ بەڵگە بەکارهێنابێت، ئەو کاتە بێتە هەڵەیە یەکێ لە هەڵە لۆجیکەکان. چۆن بزانین ئەمە هەڵەیە لە هەر بەڵگەیەکا بوونی هەیە کاتێکە سۆز و عاتیفە بەکارهێنراوە؟ سۆزی بەرامبەرەکە یاخود ڕقی بەرامبەرەکە، بەرامبەر شتێک، دەمارگیری بەرامبەرەکە، هەر کام لەو بابەتانەی کە زانایان نزیکەی هەشتا چەمک لە چەمکەکانی سۆز و عاتیفەیان دیاری کردووە. هەر کام جا و هەشتایە، جاری وایە دوانیان سییانیان بێکە کۆبێتەوە، هەر کام لەو هەشتایە بەکار هات لە بری بەڵگا، ئەوە هەڵەیەکی لۆجیکی ڕوویاوە. هەڵەیەکی لۆجیک چۆن بزانین بوون هەڵی لۆجیکی هەیە؟ بەوەی کە بیگێڕینەوە بۆ دیاگرامەکەی، ئەو ئیشانی کە لەو پێش کردوومانە ئەیبینەوە بۆ دیاگرامەکەی، لە دیاگرامەکە دەرەکەی ئایا پێشەکیان دیاریەکەی لە دیاگرامەکە و اینجا دەرەنجامەکەش بزانین لێرە لە باتی پێشەکەکان، لە باتی پێشەکیان، پێشەکی لۆجیکی، پێشەکی سۆزایی بەکار هاتووە لەو بابەتە. ئیسە دوای ژنمونەی بۆ ئێنینەوە، یاخود تەنها پێشەکیی لۆجیکی و بەڵگەکە بەڵگەیەکی ڤالیدە لە ڕووی لۆجیکیەوە. ئی باسمان کرد مەرج نییە وە گوتمان ئەوەی کە سۆز و عاتیفەی تیا بەکارهاتوە، ئەگینە شاعرەکان و ڕۆمان نووسەکان و وتاربێژەکان و نووسەرەکان و ئەوانە هەموو سۆز و عاتیفە بەکارێنن. هەتا ئێستا تەحلیلات هەیە، شیکاری هەیە بۆ بابەتەکان، بۆ نمونە لە جیاکردنەوەی فەیلسوف و عارفە نووسینێکی دکتۆر مستەفا مەلەکیانم بینی کە پشتی بە سۆزەکان ئابەس سۆزەکانی ئەو هەشتا سۆزە بەکاری هێنا ڕوبەڕی چیوە بێتەوە. ئایا بۆ نمونە لە عرفانە خۆشەویستی ئینسان بۆ شتێکە، بەڵام لە فەلسەفەیە بۆ شتێکی ترە. لە عرفانە لایەنگری ئینسان بۆ شتێکە، لە فەلسەفەیە بۆ شتێکی ترە. ئیدی هەر هەشتادانەکەی کە کردبووە هەژدە وەحدە کردبووە هەژدە بابەت بەکاری هێنابوو، ئەمە خۆ سۆز و عاتیفەشی بەکار هێنابوو، بەڵام ئەمە هەڵەی لۆجیکی نییە بۆ پشتبەستوو بوو بە بەڵگا. لێرەیە لۆسەر کینگ
سرۆکی ڕشپێسە بەناوبانگەکەی ڕشپێسەکانی ئەمریکا ئەجناوتان نەزان یەکێ لە دەرکەوتوەکانی سەدەی بیست بووە بە سۆز عاتیفەش قسەی کردووە بەڵام شتەکەشی هەڵەی لۆجیکی نییە بۆ نمونە لە یەکێ لە وتارەکانیەتی کاڵێ من خەون بەوەوە دەبینم کە خەڵکی ئێمە یعنی باسی ئەمریکا بەم باوەڕەوە بژین باوەڕەکەش ئەمەیە ئەوە بەڵگەنویستە کە ئێمە هەموومان یەکسانین من خەو بەوە ئەبینم کە خەڵکی ئەم باوەڕە لایەنەوە بچەسپێکە بەڵگەنەویستە ئێمە هەموومان یەکسانین ئەڵێ من ئەخوازم کە مناڵەکانم لە نیشتمانێکا بژین کە خەڵکی لەسەر ناوەڕۆکی کەسایەتیان بڕیاریان لەسەر بدرێت نەوەک ڕەنگیان بابەتێکی عاتفی ئەبینی مناڵەکانم لە وڵاتێکا بژین کە لەسەر ئەوە بەڵام من بەڵگەشی تیایە کە بریتیە لە چی بەڵگەکەی بریتیە لە چی بریتیە لەوەی کە ئێمە ئەو پێشەکەکەیەتی هەموومان یەکسانین بەڵگەنەویستە کەواتە نابێ حکم بەسەر کەسەکانە بدرێت لەسەر ڕەنگیان ئەتوانی بیکەینە دیاگرامیش و دیاگرامەکەشی فعلەن ئەو پێشەکی ئەمانگەێنەوە دەرەنجامە یدی ئەم سۆز و عاتیفەیە کە لە یابەکار هاتووە پێچەوانەی لۆجیک نییە قسەکەمان لەسەر چیە قسەکەمان لەسەر ئەوەیەکە بەکارهێنانی سۆز و عاتیف خۆی بۆ خۆی پێچەوانەی لۆجیک نییە کاتێک پێچەوانی لۆجیکە کە دەرە ئەنجامگیری بکەی بەرمەبنای ئەو سۆز و عاتیفەیە نەک بەرمەبنای بەڵگەیەکی لۆجیکی کە پشتێنەی سۆز و عاتیفەکە بێت باش بەڵام سری ئەم بەڵگەی تریان کە هەرمەش لە کتێبەکانە بەکار هاتووە تەوان ئێوەزان کێشەی ئەوەی کە لە ڕۆژئاوا بە تایبەتی ئەو کاتێکە یەکێتی سۆڤێت و ئەمریکا شەڕیان موبایەکەوە خەڵکی بوون بە دوو گرووپەوە بە تایبەتی ئەمریکیەکان هەنێکیان باوەڕیان وا بوو بۆ ئەوەی ئاشتی لە جیهانە باسی شەڕی سارد لە قۆناغا ئاشتی لە جیهانە جێبەجێ بکرێت جێگیر ببێ پێویستە کا چەک ڕێگیری لێ بکرێت بۆ چونکە ڕێگری کردن لە بڵاوبوونەوەی چەک بە تایبەتی چەکی ناوکی ئەوە ئەبێت ئەوەی ئاشتی لە جیهانە جێگیر ببێت بەڵام ئەمە خەڵکێک لە هینەکان بوون ینی بەشێ لە خەڵکەکە بوو بەڵگەیان ئاواهی هێنایەوە بەرامبەرەوە خەڵکێکی دیکەیان هەبوو یانوت نا ئەسڵەن بڵاوبوونەوەی چەکی ناوکی ئەبێتە هۆی ئەوەی ئاشتی جیهانی جێگیر بێت لە بەرەوەی هاوسەنگین لە نێوان بۆ نمونە یەکێتی سۆڤێت و ئەمریکا بوونی هەیە ئیتر ئەو چەند چەکی هەیە ئەوی ژۆنە چەکی هەیە ئیتر ئەبێتە هۆی ئەوەی کە هاشتی لە ناو کۆمەڵگەی مرۆیی یا چی لێبێ جێگیر ببێت باش هینێک هات هاتبوو تەوان ئەمە زۆر قسە لەسەر کرابوو کە بڵاوبوونەوەی چەکی ناوکی وێرانی زۆری بە شوێنەوە ئیدی ڕۆژێکدا دێ ئێمە هەموو شتەکانمانە دەستێن شارەکان وێرانە بن مرۆڤەکان کۆتاییان دێ ئاوا بە وتارە هینانەکرد ئەمە بەهۆی چیەوە بەهۆی زۆربوونی چەکەوە بەهۆی زۆربوونی چەکەوە ئایی ئێستاش چەندین فلیمان هەیە لەسەر ئەوە کە لە داهاتووە گوایە تەکنۆلۆژیا سەرزەوی وێرانەکە هە لەو قۆناغا ئاوا بەڵگە هێنرایەوە کە بڵاو زۆربوونی چەک زۆربوونی چەک ئەبێتە هۆی ئەوەی کە چی لێبێت سەرزەوی هەمووی وێران بێت کەواتە سیاسەتی زۆرکردنی چەک شتێکی چییە خراپە بینایە لەسەر چییە کە بینایە لەسەر ئەو شتە عاتیفیە کە مناڵەکانمان برسیە بن و شتمان نامێنێ خۆراک نامێنێ ماڵەکانمان وێرانە بێت و ئەم شتە هەرە ئەمەیە کردە بنەما ئەیکردە پێشەکی بۆ ئەوەی ئەو ئەنجامە بگرێ کەواتە سیاسەتی چەک زۆرکردن هەڵەیە لە کاتێکە ئەوانەی بەرامبەریشیان بەڵگەیان هەبوو ئەیانوت ئەگەر چەک زۆر بێ هەوسەنگی دروست بێت یعنی بەم بابەتە عاتفیە دەرەنجامە لۆجیکێک لایەکردی ئەمە هەڵەیەکی لۆجیکی بوو بۆی چی ئەوە پشتی بە چی بەست بوو ئەو ئەنجام بۆچی هەڵەیەکی لۆجیکیە چونکە ئەنجامگیریەکەی پشتی بە شتێکی سۆزاوی ئەبەست ئێتر وە گوتم ئەمە نمونەی زۆر و زەبەنەیە بەکارهێنانی ڕقی خەڵک یعنی لە هەبژاردنەکانی وڵاتی خۆمانە لە چەندەوە پێش ینی لە هەبژاردنەکانە ئاوا منافەسەی لایەنی لە لایەنەکانیانەکرد بۆی نەش بە ناوبابەتی سیاسیەوە ئێمە ئەمە پشتگیری عەرەبەکە کوردی ژقی لە عەرەبە کەواتە مادەم پشتگیری عەرەبەکە ئیدی چی ئەوە نابێتەوە هەڵیبژێری کەواتە دلیلەکانی لاوازە ئێوە بەکارهێنانی سۆزە یاخود یانوت ئەوە دژی خوێنی شەهیدانە ئێمە چیە ئەم بەکارهێنانی سۆزە چیە ئەنجامگیری لەسەر ئەوە دروستەکات بەکارهێنانی هەر کام لە چەمکە سۆزاویەکان لە بەڵگە لۆجیکیەکانە هەڵەی لۆجیکیە بە ناوی هەڵەی لۆجیکی بەکارهێنانی سۆز بە کورتی
عاطفه ایدی اما بابتکی زور فراوانه با تایبتی لدر ناسی اخلاق ولا اینا کان تر اگر خوا کدی لدهات او خپل من کدو لسروا قصیده سره کین یکی تر لا هلا زینیا کان بریتیا لا پش بسن بزور اما انا صادن با تایبتی دیوا دلکی کی رکشفی زور ساده او اما شو او پیشوش بلم دیوی قول یان هه لراسیا دیوی قول یان هه پیس دبیر کنو هه تا تو هلا لوجیک کشف کین اما لسده که این آور اصلا زور بکار هات و ایستش لسده بیستیش بکار هات و که لباتی اوی بلگا باشتکانی خوان بین ناوشتکی اوی سلمینه زوریان بکاره نه زور جاره کود اوانه که داوی بلگه یعنه کرد که یعنه کرد نوا لبرچاو یعنده لگرنی بران برکو یعنه دامو بلگا حتا بناو بانگ بو نوسی چی؟ راشیوی که پاشاکان، لوجیکی پاشایان یعنی بکارهنانی زور شعباس صفوی، کات کشری لگل اینکان آکرد، عثمانیکان آکرد دناو سفاکیا، دیلی که عثمانی هنه، لناو راس آداینا پاشان شمشیری که تیجی گوریانی آیا دستی پشا شا چوناو ناو راسی هنکاو میدانکاو که دیلکان داناو یک شمشیری آلا دیلکاو کردی با دولتاو کردی به دولت او. ایدی کس نیتونه تا ایبل گفته. اگر نوا کاتکا چرچل لگل خروشوف لگل اوی گوگل فرانسه ل ایران تهران کوبونا با آشتی جهانی چرچل پیامی پاپی پاپای گند او. وقتی چی؟ وقتی پاپا اقتراحی ه با اوی ک آشتی جهانی جگیر بده. ستالین وقتی با پاپا چند سپای ه تا ولگی هفت. چن سپایه کوانتا بالگا چیه؟ بالگا بریتیا لهز با کارهنانیه. سامانی که لشیه، مایه که ل هوا لوجیک کانه. حتی دسته بیست ال کتاب اینا کانه لوجیکان بناو بانگو لوجیکی استالینی. هلی استالینی. ام کلمه یکم جار خروشوف جگروکی استالین داره نه. که ایود اگر استالین بله با خلقی سماب کنده ایب سماب کن. با کارهنانی زور لباتی حالی لوجیکی. جا اما به تعبتی لیاسا اکراه من هی اما زانستی سزادانه نه بلن قانون سزادانه مرجنیه جستهی به او زوره. جایوه هرشه. ماموسای هرشه لخوان کارکه یکا نمرد دیه برم. یعنی اگر اما لباتی بلگه با کارهنان و حالی لوجیکیه. یا خود با وصف کردن پیاله تو انسانی حیوانی چون جاری ما ادبیاتی بلن اینی کلتوری خو ما نل ناو کاملا خو ما نام بیستوا مگر دولا رو تن مگر گیاه دریج وابی بکات او دیو او چی او او بکه جور جور کانی حالی لوجیکیه چه جور حالی کی لوجیکیه حالی لوجیکی بکارهنانی زوره ام بابتا بکارهنانی زور یا خود بکارهنانی سوز و عاطفه ایدی نمونه زوره زور زوره هر شتی که اما بپیک سکانیش اگر بگمان هر شتی واب که لبری بالگه نانوا سوز یا خود زور بکار بینه و یکی لحاظ لوجیکان بکار هاتوا تنان دگر بزیش بذ و یکی لجور جور کانی حالا لوجیکی کان بریتیلا پنابرد نبر بزی لمحکم کان واقعه حامی کان کابری توانبار منالی وردی هست نکیو منال کیو ابال محکم داده تو باید لکاتی بالگه نانو حکم که بزی بچیم بیاد تو منال کار نمیاد تو اینتر بالگی کردنو نکردنی توان که پناه چیه با و بزی با ما حالا لوجیکیه لرگای نگانه منو آن هم شوانه و خم بینیم بردنی چی بردنی بنمال کان کاغرین برسی کان کاغرین خوش کان کاغرین با اوی سوز لباتی بالگه نانو و چاکیو خرابیش تکه آو بکارینه آو بالگی چیه بالگی بزییه یا خود پناه یعنی حالی لوجیکی بزیی یا خود حالی لوجیکی پناه بردن بر شرم من هی تاریخ کردنوی برام برکه و یکی لحال لوجیکانه لما جارا اما بیستوه یکی لکل یکانی امولاتی اما حتی ایستش خوان کارکان اگر پرسیاری دینی بکنه من تو لسدمی تو لفلان کلی اخوانی عیب ناکی پرسیاری خواه اکی شدم لخود طریق نابیتا او حال لوجیکیه خوان کارکان و بگرنوه تا
تو خوێندکاری ئەم قسمەی کە عیبە بۆ تۆ بیلەوەتر داچاری کردو خوێندکارەکە ناتوانێت ئەو ئینە بکاتەوە ئێوە هەڵەی ئەدە تۆ بەڵگەی بۆ بێنەرەوە لەبری ئەوە ئەمە یەکێ لە هەڵە لۆجیکیانە ئەمانە هەمووی ئالە و هەڵە لۆجیکیانن کە زاناکان دیارییان کردن تەشخیسیان کردوون جا هەنێکیان ئەچنە ژێر تایپە گەورەکە کە وتمان بەکارهێنانی زۆر یاخود سۆس هەنێکیشیان فەرعی ئەوانن لقن لەوان بوونەتەوە دێتە خوارەوە ئەمەی تا ئێستا باسمان کردوت هەڵە لۆجیکە زەینیەکان بوون یاخود بەکارهێنانی سەبجێت نەباتی مامەڵەی بابەتی بەڵگەدارانە ئێستا ئیتر ئەچینە ناو جۆری دووەمی هەڵە لۆجیکیەکان کە بریتیە دەچی پشتیوانی بۆ مەراجع گەڕانەوە بۆ مەرجع کەسێک کە مەرجع لەو بابەتەیە ئەمە دایکی کۆمەڵی هەڵەی لۆجیکیەکە ئێستا باسیانەکەین جۆرێک لە هینمان هەیە هەڵەی لۆجیکیمان هەیە لە مەراجعەکانە لە پسپۆڕەکانە لەوانەیە کە خەڵکی بۆیان ئەگەڕێتەوە هەڵەیەکی لۆجیکیمان هەیە پێوترێ بۆ گەڕاوە مەرجعی گەڕانەوەی بۆ گەڕاوەی درۆزنانە یعنی لە ڕووکەش ئاوا دەکەی کە تۆ بۆ مەرجعی گەڕاویتێتەوە بەڵام فێڵێک لەم بابەتە هەیە سێکەن گەڕانەوە بۆ مەرجع بابەتێکی ئینسانیە بمانەوێ نەمانەوێ خەڵکانێک لە هەر بوارێکە پسپۆری خۆیان هەیە ئەبێ خەڵکی لەو بارەی خۆیانە بۆیان بگەڕێنەوە بۆ مەرجانی کە لە ئێستا باسیانەکەین ئێمە ژووتوومانە ئەقڵی ڕەخدەگرانە یعنی کەشفکردنی هەڵەی لۆجیکی کە یەکێ لەو بابەتانەیە کەمە وتمان هەڵەی لۆجیکی لەگەڵ فەلسفەی زانست لەگەڵ ئەپستمۆلۆجیا ئیشمان پێێتی ئەبێ ئەمانە بزانین جا ئەم هەڵە لۆجیکیان و اینجا ئەتوانین ئەقڵی ڕەخنەگرانەمان هەبێ اینجا ئەتوانین ئەقڵی ڕەخنەگرانەمان هەبێ لەوێ باسمان کرد لە بابەتی پێشووە وتمان هەر پسپۆریەک هەر مەرجەعیەتێک لە ناو خۆی خۆیە ئەتوانێت ڕەخنە لە پسپۆریەکەی خۆی بگرێت پزیشکەکان ئەزان لاوازیەکانی پزیشکی چییە مێژووزانەکان ئەزان ئەو لاوازیانی کە لە مێژووا چییە زمانزانەکان ئەزان لە بواری خۆیانە فیزیازانەکان ئەزان یاسازانەکان ئەزان هەر هینێک خۆی بۆ خۆی لەناو خۆیانە ڕەخنە هەیە لە پسپۆریەکەی خۆیان خەڵکی تر بۆیان نییە ڕەخنە لەوان بگرن لەو پسپۆریە مادام بابەتەکە گشتی نەبێت ئەگەر بابەتە گشتی بووی پسپۆری ناخوا یعنی ئەگەر لە پزیشکی شتێکی گشتی هەبوو پەیوەندی بە هەموو کۆمەڵگەەوە تابەت نیە بە پزیشکەکانەوە ئەگەر لە یاسا شتێکی گشتی هەبوو تابەت نیە بە یاسایەکانەوە پەیوەندی بە هەموو کەسێکەوەی ئەوانی تریش ئەتوانن ڕەخنە بگرن ئەوانی کەش ئەتوانن قسەی خۆیانیان هەبێ بەڵام بە مەرجێک ئیتر ئەمە مەسلەی متمانەیە لە هەموو سەدەمەکانی مێژووی مرۆڤایەتیە خەڵکانێک کە مەرجع بوون پسپۆر بوون لە هەر وارێکە خەڵکی بۆ لەیان گەڕاوەتەوە بە دوو مەرج بە دوو مەرج مەرجی یەکەمیان کە بەڕاستی پسپۆر بوو لەو وارە پسپۆر بوون لەو وارە نەک خۆیان بەکو پسپۆر پیشان بن هەموو زانستی لە دنیا دوو مەرحەلەی هەیە مەرحەلەی کەشفکردن داهێنان مەرحەلەی ئەو پێوتر دیسکۆڤەری کەشفکردن و مەرحەلەی دانپیانان ئێستا ئەگەر من لە دەرەوەی زانستی فیزیا و کە فیزیایی نیم گەورەترین داهێنانی فیزیا بێن و پێوتر مەرحەلەی دیسکۆڤەری کەشفم کردووە بۆ ئەوەی بێتە بەشێ لە زانستی فیزیا ئەبێ فیزیاییەکان زاناکانی فیزیا دانیپیا بنێن ئەوم پێوتێ مەرحەلەی جەستیفیکەیشن دان پیانان لە هەموو پسپۆریەکە ئەمە بوونی هەیە ئیدی مەرحەلەی دیسکۆڤەری هەرچی ئەگەی من زۆر جار ئەوم گێڕاوەتەوە لە یەکێک لە بیرەوەریەکانی ئەینشتاین ناخوێنمەوە ئەڵێ هێن وەڵا محەممەد حسن هەیکل نووسیبووی ئەڵێ مقابەرەی ئەینشتاینم کرد لە ساڵی 46 ئەڵێ پێم وت باشە تۆ چۆن چوومە مختەبەرەکەی لە مختەبەرەکە یا دانیشتم تیاگال لە من بێ لە مختەبەرەکە یا دانیشتم و وتم ئێستا من بەختەوەرتری مرۆڤی سەرزەوی وتی بۆ وتی چونکە وتم چونکە لەسەر کورسی گەورەتری مرۆڤی سەرزەوی دانیشتم ناسراوترین مرۆڤی سەرزەوی و کاتە ئەینشتاین ناسراوترین مرۆڤی سەرزەوی بوو ئەو کاتە کە نەزەری ڕێژەی ئەوانی کەشف کردبوو ئەڵێ وتی تۆ بۆ وازانی من ئەو داهێنانەم لەسەر ئەو کورسیانە لە مختەبەرا کردو بەخوا هەمووی پیاسەی ئەو هینە بووە ئەو باخە بووە ئەم مەرحەلەی دیسکۆڤەریە بەڵام بۆ ئەوەی ئەم داهێنانە ببێتە بەشێ لە داهێنان لەو زانستا ئەبێ زانایانی ئەو بوارە پسپۆڕانی ئەو بوارە دانی پیا بنێن ئیتر ئەمە شتێکی تایبەت نییە لە هەموو سەدەمەکانە بوونیە وەختە بۆ عولومی دینیش بە هەمان شێوەیە بۆ ئەوەی حەدیسێک لە خەڵکی وەربگیرایە هەر ئەوەنە بەزەوە کابرا حەدیسەکانی لەبەر بێ ئەوایە حەدیس ناسەکانیش دانی پیا بنێن
لحوم صدمك عبوني هوا جا كواتا بسفوري له حميشة بوني هي بدو مرج يكم شارزاي لوارا دوهم مع ملاي بابتي لقل أو بابتي عبكات دو ركنكا يكيان زانستية زانيني بابتكي والركن دوميش يعني أخلاقية نما نود بابتي بون فضيلة أخلاقة جاري تشو أمام باس كدو زور جار ام دواليزمه لكتب اسماني كان بتعبتي بتحتي القران وزور ايش لسر كراوه حضرتي يوسف فرمي بكر سر خزان كان يخطبه شنك من حفيظ عليم علمك بصوريك يا حفيظكش بابتي بونك لان اخلاقك همو اي شيخ للدنيا ام دور لانيت يا لاك يان بريتيا لاش ارزايز او زانستا لاك تريش يان بريتيا لبابتي بول لقل او بابتي هم دكتور اگر چي زور زور شارزاوه لبواري زانستي پزيشكيا اگر نا اخلاقيانا نا بابتيانا ما اولا لقل نخوشكا افكا نخوشكا ناسم بولاي كواتا پسپوركان ام دو بابتي انتياوه يكام پسپور به زاناوه خوي نو ناوه اوه زان هنی اول دانی پیامونن دومیان معاملی چیپکا معاملی بابتیانه لگال بابت هکر بیه اما حضور بیزار است که من بام شیوه گرتوه ایسه که من پسپور نیم در نظری رجگرایی لکروموسوم کانو جینا کانو آویکا جگر که انشالله میته هی سرطانو ام بابتانه لکی او فر بینه من لکی او من گرتوه لپسپور کان کرته اما دیوالوجیکه که یک آویکا خونو مانه دیاگرام که بام شیوه اگر x کسی کی پسپور بید X کسی که او، مادام X سپورا لوباری خویا و مامالی بابتی شکار دلیت P سرطان بته هوی جگر کیشان کواتا سرطان بته هوی جگر کیشان. اما دیاگرام لوجیک که هتی. اگر X کسی بته او کی او کسش گزاره کی لوجیکی من پی بگیره. بریار او تیک من پی بگیره که وقتا مادام اما دان من یعنی زنانی او بود دان با او کسانیان و معاملی بابتی شکل که وقتا او راسته او پیک او توی راسته اما او پیغمبرانش به من شوه ایسه اما محمد کسی کم بانگشی اوش دکا گزاره که اوی من نیراوی خوام مادام او آلی تو متمنش من پیتی که وقتا او نیراوی خواه کواتا مرجعیت بونی هست، متنها دینی جنیه، زانستیش، سیاسیش، همون مجاله کنی تره اکره اما با بلگه دابن رید، اگر چی من جوازیم نگل زوری گلن لوجیک ناسا کنی تر اوه، اوان باور یانوه بلگه لوجیکیه بلگه لوجیکی یعنی توتولوجیه، یعنی حتما امانگه نمی در انجامه که بلا من علیم ام بلگه، بلگه لوجیکی نیه در راسی ها ای چیه؟ اول با میجوب مینه اما بابا چونی من لگدانوی معقوله باشترین لگدانوی که اوتمن بیس اکسپلینیشن یعنی حتمی نیه حتی اگر بسوارش به مرد نیه او گذاره اوتوی تیر راز به بلا ام اتمنی پیکی در انجامه که من قبوله کی اما ابیته معقوله شتی که معقوله کی ابیته هلا یکی لوجیکی جاری ام سه مرج هیک یا کاملا مرج اندانه هنی دو مرج اندانه ولی نیکی سوت هم هنی سه مرج هنی چهال مرج هنی پنج مرج اندانه ولی لوجیک نرسه کن لام کس مرج عابونی هبد انجا اما بابت کی او بانگش کی او به حالی کی لوجیکی حساب و ناتن ملی هنی یکم یان مرج یکم یان بریتیل وی اکس کس که اوش تب زانت و شایسته ای و پسپوریک سکردنی لو وارد هبد ام رسته دو حاضر ای خون بتن حقیقتا حقیقتا لسر کم شایسته یعنی چی بکرتی آوی ویله تن تکنه یعنی سپور ویلو بارا و هاو پیشکان دانی پیابنین اگه نه شایسته ای لوا قوتر از راسی ها مرجی یکمی اوی که شایسته بیت و سپوری او بارا به قصیتی آکا و ابه بابتیانه معمالی لگل آبکا و ببه دمارگیری و لادان انحراف با بابت کنه که لبروی پاره یعنی آوتا لبروی چیان کردو لبروی اوانه که امن نمیجوی علم زرشتی لو بابتا ازاین نمیجوی دینی شا بابتا ازاین نمیجوی میجو شا او بابتا نظر ازاین که به دمارگیری معمالی کردوا یا خود به عمالی بابتی اما دیو اخلاقی که ایتی وش دیو علمی که ایتی اینجا لحالت ایدیالکا ابی ایما بلگه من همه لسر او کسا کدو مرجی تیاه اگر اگر مگمان نبی و هر اینا برای که لرشم میده کانی کسان اول بنوکته گر من اینا بام سطوی بشرف هم کس دبرای که لرشم بیشتر بیه لباتی یعنی اون دوشاتی تیاه لبواری لرشم بیریا بله چی بالگه کی کدات رو با اما اوه گرگ ده
لانی کم هیچ بلگیک مال دیجی آدوانه نبود. اگینا اگر در کد پاری ولگرت و برامبر آو دهنان زانستی خوی آو بانگشی خوی یا خود لبر اوی که لانک زغال که باس لانه کیتره هر بلگیک من بول دیجی آوای تر اپسپوریج نخوا. هر بلگیک من دیجی هبو اپسپوریج نخوا. اینجا ابقس کی بر بدروستی پشتی به مسرات. اما زور مهمه. وکو خوب راست او مرجعواهی تو ولی مقصی وکو خوب بهند دام نیت او. یعنی همان رنگ لصال که تندین جار رو بروشتی وابینه فتوای فلان ما وصای عینی اینو دستگاری فتوای که آن کرد واه. آدم فتوای داو فلان شد حلال که یخونی تو واین او تو. فتوای فلان مقصی فلان زنای اینو اینا که کودکی که هنر یعنی و جوری که نقلیه کنی آخه لصاقی کی تر داره اینن. هر کام عالم سیان نبود و حالی لوجیکی درست که. البته چی گرانه وید روز نه نه. با چی با گرایو با گرایوت من یعنی چی؟ یعنی مرجع. هشت هم بابتا ورد کردن وید زیادیه. است دو بالگا اهم ما او مسئله مرجع زیاد رو نکرده. وتمان با گرایو یعنی مرجع لهم پس مورکان دا او کسان که مرجع کانیان تیاه دو مرجع و سه مرجع و دیوی تیاه. اینجا قصه کن اعتباریه. وتمان آبی با گرایو شایسته ای بید لوبس پوریا یعنی نه بلد ریپس پوری که خوبه بذ. یاری چیه گیانن لریکرامه که الان آمینه زور تندروسه. کلاه که شتی که خوراکی که مکاریانه. ای ولاد ریپس پوری آتا کی بده؟ ایا وو هلی لوجیکیه. کسی که تو احترامت هی بوی اینن لشتی که علی درای پسپوری که خوی قصاکه و حالی لوجیکیه. کوانتا کاتیک امرات آه و لب لبرای اون کس بلای تو برای زوا دلیت کوانتا شتی کی چاکه؟ پیشی که بیتو افلان کس واله مادام واله کوانتا او راسه دی او واله کوانتا راس. همیتا بالگی دور استی. دیاگرام که آواهیه. بود مونه یاری چیه که یاری چی x دلیت اگر یاری چی x اگر یاری چی x بلیت اما اول راستا یعنی p راستا کوانتا چیه کوانتا راستا کوانتا راستا چیه اما چه جور راسته که راسته کی دور اینه دی اول راست اول p او دلیت پی کوانتا پی چیه؟ کوانتا پی راست. تیم ملکاتی که اگر پی لپس در اپسپوری او بود ولی کیلوجیکی او گرانویه بود او ولی گرانویی که چیه درست نانه. کوانتا اگر خالقی کی پسپور لدر وی پسپوری خوان رای خوان بلن او بهاینیه. اگر تنها پیشاندانی بابت کابل، اوش حذیله و خالقی کیتر آن نمی‌تاله کی لوجیکی چکاو نیوت و برا. بس کات کابل، اما باشه. آوا چاک، آوا شته حکم یک با. بی کات قضیه کی لوجیکی، بی کات بریاره وتا، آو کات حالی لوجیکی در دروسیت. اگر شته کی آوا هیمان کرد، بون منا حتی عمل شته که لیره لب بابت از زرگرگ. اوش شواهد جاری وای لناو خوان آپس مارکان کش اینیان هی، جواز رایان هی. زود جامن بینیم عملیاتی که دکتری گفته اول بکری وی که نام بکری لبواری آبوریا ام پسپوری درایی اول اول زری بازیاب بکری وی اول نام زری هم سلام دیگه آن زر اوشتن رو داد تو کاته کی که کی انجلایی که تو توی نابسپور یا سیاسی کی نابسپور یا کسی ببی اوی تو بالگی که ببی بو ترجیح کردی اویان مثلا ایتریانا یا لقسمی مثلا که ولی آمیانا او حالا کی لوجیکی دکرت وان شو تو قرار او حالا یک پیو تریا گرانا وید روز نانا زور ورده، اما روزانه ام بابت حالا خواهند آیا نگو بچه‌ای کن وظیفه نه؟ اگر قرار نگرانه و مرجع مادام هر دوی کن بلای تو مرجع، هر دوی کشان پسپاره، هر دوی کشان مامال اخلاقی کن تو چون اما یان ترجیح دهی وسر ویتریانا. وقت ما اگر وامان کرد و حالا کی لوجیکی مان کرد و؟ بالام اما شرطیه کم دیاری کردیم پسپاره. بوار زنا به لوبواری خویانه مرجی دوم بابت که گرنت را ایش آواه ایا چون بزاین معمولی بابتی کردو که من پسپور نیم من لذت را وی پسپوری که آب پسپور نیم
هیچون زانم او ماوالی بابتی کردو اما زور جار بخویان پسپورکان لنا خویانا من رأي ورقد نوايا الله برضو ما كيتوا برضو كيتوا برضو بيتريش كي ود بس يكن بونونا خوي سقيني لا عمل خارجي خوي عملياتي من الله كي خوي ناقة إيه معنا إيه ولا بابتي بوناك يا شاهي وانيا ياخد ما للروسيا سيكوا يعني بان شيء وكاك استقرار لمواطنها كشيء محاولة كبروا تدروا اوید خویان باش یکتر اناسن یکی پاری ورگرتوا اوی که اگایلیه من تو نایزای بازا بیتر اگایلیه کسی کاری خوی نقاطا نجد کاری که خوی او کواتا مطمئنی با قصه خوی نیه کواتا بابتی بونه که لیده قلقید اگر تو او بکی مادم خوی نقا حالای لوجیکیت کردوا حالای لوجیکی لن بابتا بونیه کواتا دیاری کردنی بابتی بون که مرجی دواما زور گرانه بون مونا لامريكا اوشتيكا بتابتيك اگر گرفتك لنوان بابت حكوميه كان لقال بابت اهليه كان ابو خالتي متمانه باش تحكمي هي زوت لا اوروبا واه شكرا حكومه برجواني خالتي لبرشا والله لا تيوم بعصره خالتي متمانه باش تحكمي كان يا كواتا دياري كردني بابتي بون بابتيكا عقلكاري ايه زيني انسان تنها ليرا من فعلنيه ولي قريب ابي فعال بيبي بكاتوا اكري زور ورد كاريبكا بيوتي كلبي مشربي للفلسفه اروع لينا قريهتا من بام امو بهميش لبرينا اروع هیچ کسی نیه بتوانه آب که باه لانی کمی متمانه بیه بونیه بذ اینجا بصوری بونیه اینجا اما لانی کم شدی که معقول مانده است که کتوانی بدن هلی لوجیکی مان نکردوها و تو مانا معقول بونی شتیک جواز ل حتمی بونی شتیک ل لوجیکا باسی حتمی بونه باز دنبال بته که اما متنتیا باسی چیه کن بابته کمان معقول اینجا معقوله مادام هست که لوکس زنای لوبواره و آوانی کدایی پیانن و لانی کم با من در کوتوب بابتی آنها معمولا که ایتر اکرپشتی پی بسین پیش با کلبی مشربی نکه یعنی زور شویم که یبم بابته. لبروی آمبوای پسپولیج و که همو کار کمالاتی کنی دیگه زانست انسانی کن پیوستی به مطمئنه. باید اما به منصف بین لامبعتا. لانی کمی انصاف و خرج بین یکلان نخیر مسئولیت را انصاف است. چه متی که لاست دی بیز بدو دوای جان راوز بوده چه متی که سرکی به تابتی نمجال عدالتا. انصاف یعنی بلانیان معامله کردن. تو چن اتوانی ببی اوی تو ترجیحش تک ببی بلگ نی بسال لعنتی کتاب پسپاری نخی بسال پسپاری کی دیکا بوی مسئله کیه که کلم بابت آزار گرنگا کات کمان میکیه که هم بسال دو من علی کم آدای باشی کم باعثی رجع اوی بیه که کان لاتی کم بلام لاتی که بیکش اول میکن هم جیره هیچ زنگی که باعثی لونیه چون که اوی کلاتی که آزانه خویالی نابجیره اوی که گوری که گوری که اوی که گوری که نابجیره دوباره محاوله که آزار آو پیوته انصاف افیر بنگزی یعنی آوا با ام بابتش به همان شوه مرجی وتمان مرجی کانی پسپاری بونی تیابه که وتمان زنای به تو بابتش که و نه به قصد لسرش تیب که لپسپوری که ای خویه نبید دکتوریک لبابتی که شعنی عامه پیواندی به همون که ملگوه هی پیواندی به پسپوری که ای خویه نیو پروفیسوریک و کنو خویه نواره گواه هی لبابتا بلگه بلگه کشیانو که یه گواه اما پیوته اعتبار بتهمتی اما لفلسفه سیاسی ها زور ایش لسر که دیموکراسی لسر او دروز بوا که واتا مرجی اوش با اوی حالا لوجیکی من دوبا دروز نبه نکوینا ناو با گرا و مرجعی دروز نانا او حالا لوجیکی اوا ابه بابتا که قصی تیاکا بابتی گشتی نبه تایبت به پسواره که خواه اگر بابتی گشتی بو اوا قصی او پین نبه بس خلکی ترا بس من عملا ما خوب جاد نظر او مکر مرشح له هنا كمان او ندخل نوار او مان هي او دي اول شيء نقشتيا او اشترنا اخوا اما ناي كاتبه بابتي كيلوجيكي مادام او بسوريتي بسوريكي خويا داونك خويا اخوا
لشت گشتی کان رنگ کسی که تلو زر باشتر شار زاتر ولیم باهت هم. لبر او آبی لشتی چی شابه؟ اینا اگر لشتی گشتی اقسی کرد و کوهر مروی کتی آسایی واه. جا نمونه اما لحال لوجیک کان که لکتاب کان زر باست کری لکتاب فلسفی کان علی معلمیه کم و علی ارستو علی عنتا تقسم کن. ایم آخر بالجیتی ارستو علی. علی نشودی خوامرد کات خوامرد که کتو دو اقل دنیا نی تو روش میری. بخوام یه وقت نشود تو خوامرد تو دوباره سی دیر بود که علی. حقیقتی چی فوق علی حقیقت نیه علی. ها ام بابتنا يا خد بكاي هناني زاراوي اجنبي ها اما تسيئه اما بركنوي بوشايكاني بلغلوجي شكانا بكاي هناني براويزي هين يا سرچاوي درودريش لاخيره اكاديميام نيشي خنتو زور جار جاري كان دشون پياي بابتي كي پيشكش كرد قسي كي كرد اما لا هين كتابخانه فرنسا هي اي كي تريو دايو لروسيا اي كي تري بي مو تمكا كتو اخر تو قزحمان تو هم شونا ند بيني وا اما شي ها كانه هر شتيك هر سرچاوي كي غي خومن بزماني خومن و ايتر اوا مرجعيته اما همه یه تناسیا و حالا لوجیکی آنها که حالی با گرای و مرجعی درزنانن. جوری دوم لاتی لهر لوم هنانی که علاقی به هنوا هی با با گرای و هی حالی یکی لوجیکیه. اویش آواه حال کتان صر کسایتی پیوته جک کسایتی لبعتی معامله کدوم نقل بالگاه که. من بالغیک قصه کم نباتی وی تو بوشایی بالکانی من بدوزی تو بلی پیششکی کن نگن مدل انجام که حالی لوجیکی لبالکاه قصه لسر خورم کیت اما یکی لحال لوجیکی زور با و کانه که اما زور جار یعنی روبروی ام بابت بوینه تو من بخوام چند جار آنی که من عادت وای زد کتیلی کردی لبره کم حالا برای که هم نباید نوشت تو وای زد قصیل سر خم کرد ولی باتی بالا کم حد باید در باید در کتوم توجهی که عینیم هست قصیل سر خم کرد ولی باتی بالا کم یا حتی زور جار فاس خالقی فلان شد نیت مادام تو آوانیت ایت تو آو ها قصیل سر خود لباتی بالا کانت اما جوریک لحالی لوجیکیه دیاگرام که بهم شویه يعني كواتا لباتي اوي بلغا كورد بيتو تشي كا هل دكتور سر كساتي بيجري بلغا كا دياغراما كي بمشي ويد بيت اكس دلي بي كو اكس ايش كسي كي خرابا يا حرف صفته كي تركا بلغا هنا نو كي جيكوتي هبه كواتا بي راسني ام بابتا زور يعني زور جار مروفاكان زور مهارت يعني هلم بابتا زور زور يعني زور بيك شيء كمال هذا زور بيك شتى بينيو ما كا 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 با هو أبله والله هو هو أي ما مسات ونا زين شو أنا وشيء وشيء أنا أخذت من قصنا صار بعض كي يكيني سيما نلاس الشخصية تك خوي بقول ما أنا له هنا جاء أكره كسائر يكا بتابتي المسألة شاعتي دانا شنك ديو أخلاقي كلو بابا تأخوه بوي متمانة في دروز بأمانة أكره أم بابا تبنا محكمة إيش اللي صار بكره يا مخلو ما الأصول محاكمات على قانون بس كره بعضهم تنان لو حالتش عن نابه ما دام تنها كسائر يكا بكيت السر دليلي أو يكا دليل كي بلغ كي حلاه جاء ما القرآن زور جوان أم بابا تيهم كلو توا إن جاءكم فاسق بينبيني ويناس كسايتك لو بيش فاسقة بينبين شي اكسر ردي مكانه فتبينه اكسر لسل بلغة كيف كان بلغة كيف تنال لو حالة نشا كشايتي بوني هي وطبعاً أما لدي وكالة كيف زو إهانة كرة أو دروزنة كرة أو واية كرة أو واية أما إهانة شتكينا أخلاقي زور هنا ولا كيش الرجال كان زور بينت زور أبين ليت ما دام رقيليتي ترى حجر حقيش بيبي هالشي بيبي ليقبول ناقة. بوي إهانة بهيج لها نحن كم يعني لما رجعنا محاميك شتكي بوجي رام أوتي بيبي فقير هي من أفروشة بق لا أفروشة. على بيبي كتير شيء ده صلاة دار حاكمة يا هرشتي كتير هي على بيبي وتم وتو فلان كاس لو بق لي أخرى بيبي واخو يتم أنا والله وتم أي بوشي وتي كلا جهنم قاتنا وبق لقيه وتم بوتي ونريشي هي.
ئەو ڕیچی هەیە بەڵگە لە سەرەوەی ئەویشە بکە. ئەم پەنابردنەوەسە. ئەمەیە چاوی محیبەت چییەکە؟ عیبدا ئاپۆشێ. ئەگەر عیبی شێبێ لە بەڵگەکانی مادام خۆشی لە هەرج وانی زار تەویلی وێنەوە. ئەی چاوی بغز بۆی تێە کۆشێ. ئەگەر ڕقیشی لێ بۆ هەزار شتی تیا دۆزێتەوە. حاڵەیەکی لۆجیکیە ئێمە ئەبێ لەگەڵ بەڵگەکانە ئەمە ئەوڵە بکەین نە لەگەڵ کەسایەتەکانە. ئەمە ورد کراوەتەوە لە کتێبەکانی لۆجیکی پراکتیکیە. هینەک هەیە هەڵەیەکی لۆجیکیمان هەیە پێوترێ خۆشت. خۆشت. تۆ وادانێ کەسێک بەناوبانگە کە دوو لە ڕووتان ڕاست ناڵێ. ئەو شتە ناخلەکەی تایەکە پێچوانی ڕحەتە هەو پێوترێ درۆ. جارێک تۆش لەبەر بەژەوەندیەک لە شوێنێکا من لە شوێنێکا شتێکی وام کردووە. پێمەڵێ ئەوە تۆ بۆ ئەواکەی برایار دەوەرەکی ئەوەی کە ئەو بەردەوام ئەو هەڵەیە هێمانەوە نیە منە هەڵە نییە. ئالەوی ئەو هەڵێم نەکردووە. دەلیلی لۆجیکی نییە لەسەرەوە. ئەڵێن پیاز بە سیری و تۆ بۆ نییە. پندێکی ئینگلیزیشە. سیر بڵاسە بۆ نەکەی ئەوەیە. بەموانەوانی پیازیش خۆی بۆ خۆی بۆنی نییە. بەڵگە نیە لەسەر ئەوە کە پیازیش بۆنی نییە. کەواتە ئەبێ قسە لەسەر بەڵگەکان بکرێ مامەڵە لەگەڵ بەڵگەکانە بکرێ لە ڕووی لۆجیکیۆشی بکرێتەوە نەک کەسایەتیەکان. ئەمە کۆمەڵە بەردە بەڵگەی تریوێ دروستەبێتەوە. یکە لەوانە ئەمە پێچوانی کردەوەی خۆی مەزەجار لە دکتۆر شتاوابێن لە خۆی جگەرە خوابم لەڵە جگەرە مەکێشە. قسە لەسەر خودی جگەرە کێشانە وکو بەڵگەی لۆجیکی باشە یاخراپە نە ئەوە ئەوی کێشی یا ناکێشێت. حتا ئەگەر ئەویش ئەوەگەڵ مانەوانیتەوە ئەڵە مەسی دکتۆر جگەرە خۆرەکە. یاخود ئەڵەن فلانکە سوودی هەیە لەم بابەتە بۆ ئێوە هەڵێ. هێبا سوودی شێوێ قسە ئەوەیە ئایاەکەی بابەتەکەی کە وتوێتی هەڵەی لۆجیکی تایەتیان نییە. قسە لەسەوە نییە کە مەتەوەتی لە مەسایلی حیزبی ئەوانە لە وڵاتی ئێمە سەر باسەکە. کورەوە سەر بەرپرسە قازانجی هەیە لەو بابەتە بۆیە ئەواکە. لەم چەند ساڵا چەند مەشروعێکی وینی پەرلەمانی تەقدیم کرا کە ئاگام نێ بوو کە داوا کرا مەشروعەکانش باش بوون لە ڕووی لۆجیکیەوە. نوچکە ئەندام پەلمانەکانی سەر بەدەسەڵات تەرحیانکردنەوە قازانجی مەسلەکانی خۆیانیان تایەوە ئەواکەن لێت ڕادیانە کردەوە. ئەبێ قسە لەسەر پرۆژەکە بکرێت. قسە لەسەر شتەکە بەڵگە هینەکەی بکرێنە ئەوە ئایا شخصەکە قازانجی هەیە لەو بابەتە. چەند جار ئەمە ڕوویاوە لە شوێنانی لە وڵاتانی تریش کە هاوکاری بەنزینخانەکان بکرێت بۆی نرخی بەنزین بەرز نەبێتەوە لە مەسایل اقتصادی ئەم بابەتانە ئەبێ بەڵگەی بۆ بهێنرێتەوە لە مشکلی اقتصادیە. لە باتی قسەرەسەر ئەوکەن کوراڵەنەوە سەر بەدەسەڵاتن ئەوان ئیسڵادە لەو بابەتەکەن بۆی ئەوە هەیە. شتێکی توان هەیە کامە زۆر باوە لە کتێبە لۆجیکەکانە باسەکرێ پێوتێ ژەهراوی کردنی سەرچاوە. ئەچێتەنە ئەم بابەتەوە. ژەهراوی کردنی سەرچاوە. ئەمە کامەیە؟ ئەمەیە هەمیشە تۆ ئەمە ئەڵێنی بۆیە واڵی کە تۆ ئەوە تیایە فلانشتە. لە باتی ئەوی قسە لەسەر بۆ وتنەکەیەوە بڵی قسە لەسەرەوەکەی بۆیە وا ئەڵی کە هەمەسەڵم بۆ نمونە تۆ لەگەڵ هەڵگیرانی لە سێدارەدانای چونکە براکە زیندانی ناتەوێت لە سێدارە بدرێت بۆیە وا نەک لە بەریکە لە سێدارەدان خۆی بۆ خۆی لە سێدارەدان شتێکی باش بێ. ئەوە تۆ بۆیە وا ئەڵی کە چی لەو بابەتە قازانج دەیەفڵان هێنت هەیە بۆیە واکەی. یاخود لەگەڵ دەسەڵاتی یاخود دژە دەسەڵاتی بۆیە واڵی لە بیرمە لەو سەرتاوەکە لە دەرەوە بۆ ئامەی خەڵ قسەمە کرد و کڵ کۆڕ و سیمینار ئەوانە لە چەم چەمە کوڕێکم کرد ێشتا سەدا سەرمە بوو کوڕێکەڵ سایوەتی تۆ دژە دەسەڵاتی بۆیەوە ئاڵێ. لە باتی قسە لەسەر هینەکەم بکە لەسەر بابەتەکە بکە باسی عدالت بوو. ئەوەی کە بدیڵم وایە ئەوانە بەڵگەی هەیە ئەوانە قسە لەسەر کەسە ئەو پێوتێت چی ئەو پێوتێت ژەهراوی کردنی سەرچاوە. ژەهراویکردنی سەرچاوە. پێغەمبەران زۆر لەگەڵ ئەمە ڕوبەڕوو بوونەتەوە. هەمیشە دەسەڵاتدارەکانی بەرامبەر لە باتیەوەی قسە لەسەر بەڵگەکانیان کەم قسە لەسەر خۆیان کردووە. پێغەمبەر صلی الله علیه و سەلم چوو بۆ تائیف وتی خوا کەسی نەدۆزیەوەتەوە بووی کە پێغەمبەر تۆ نەبێ. با دوو پیاوی گەورە بوونایە ئەوانە کە بنە مەلیک و ئەوانە پێغەمبەر بوونایە لە باتی تۆ. قسە لەسەر ئەوە نیە ئایا خۆی ڕاستە یا ڕازیە بەڵگەی هەیە قسە لەسەر چیە ئەمە ژەهراویکردنی سەرچاوەیە.
یک کسی ل هلا لوجیک کان. اکره هنی ل بالگیتر مین مانه هلا لوجیکی مانه لو جور حساب کن کیسه وتبان. یعنی گرانوید روزنامه با مرجع. گرانوید روزنامه با مرجع. شتک بول اسلایدی پیش اتره بو مسئله اتیا پریم. اولش اوه یکی ل هلا لوجیک کان لام بواره هی اله زانه جور کان وایان و تو. بی اوی نه بیانن. یکی لوانی کی یکی لحین کانه فلسفه کانی لوجیکه. اما من قد نمیست و هیچ کسی لوس نکه. اما زنایی که مام نهود وای بتوه. حالا زنای که اون کان زنایی آمبواره و آلب به اوی نایی بهنه. یا خود نایی نه و کوی کوتمه. اما ارسطو وای ود بوی گوریکا. ابن رشد لفلان کتاب بلاتینیش کتاب که اینه. اما وای ود. اما اوه. بس جاری وای نایی نه هنه. علی زنا گور کانی آمبواره وانو تو. به اوی چیب که به اوی ناویان بینه. بوی بزن آیا اما ورسی وای وانیه. یا جاری وای آماده بکتبه آم کتبه پرزرد کنه وای تیا. آوا وای آوا وای. به اوی ناو که من پیوند باید شده کبله. اما همونی که تا بابی بوگر اوی درز نانه. اما نش کمله حالی لوجیکی دیکن. زنان لامبواره بون و دوبار شوه. هنیکن نسل امجره حسابی کن کم رو اطمینانی با گرایا مرجع. هنیکن نسل جوری کیتر این کن کیسه واسی کم. یک کن گرایی خالقی که هه. الان هر چی را کن کان و تبتیان و راسه. جامعه تعبیری که دینیه من ما مسایی عینی مزور بیستو. الان اولون هیچیان نه لعوت و با آخرون. يعني كاتا هرشتي ها اولون مرجع اولين كيا هيجي نيلا ما دام اوت بيتي تا كاتا هرشي كون بيراستا مر كون كان مرجعي تازا كان دي وايك لها لوجيك انا سلفي صالح واعلن طب هي ما بيش انا يا اشتي كتر انا ما كسد ما بيش تي واي نوتوا نبوني بيشينا يعني كراتا هم أوانين بيشو مرجعين بابتن ما دام تعيس كز أوانين وتوه دي كسقينية تعذب له كسواين وتوه يعني لباتي أي ببلغة لسر شتيك مرت كراتا عليك حد أي من زوجان أم بيستوه ما شاء الله كز نبو أم فلان أم النبي أم قصية كا كسواين وتوه لو بيش ويك اللي هالجا بلغر لو جيكان كبيوتري نبوني بيشينا یا خود بپیچوانه و تازه گرایی که ات بالگی چی بالگی راستیش تیغه هر چی تازه بی راسته لباتی بی بالگی بوش تگ بیاد توی تازه یا کنه آو پیوریتی ها که اگر تازه بیتر چیه راسته اما یکی ل حالا لوجیکی زور با و روزانه کنه همیشه شت تازه که متعبتی لای جیل گنج یعنی اما زر یعنی ابینیت آوا که هر شت یک تازه بود پیراس پیچه پیتا آوا اینتر تازه بون با خوی بیت چی تازه بون بیت بالگی لوجیکی ام بابت او معنای وای هر شت یک تازه بی و بلن آوی ک تازه ک بلکان بلن راسته تازه کان بلن راسته اماش تازه کان الان کوته چیه راست. دیاگرام که آب و شیوه که اوکو اطمان. واش نیه. به بالگل سر خودش تکبینی تا. یکی لطایبت من دیکانی ام سردم بالگ جرایی نبودی مرجع. نبودی مرجع. ام حالانا اکری لو جوره حالانا حساب کنیم با مرجع گرنوا و اکریج لو حالانا با حالانا بگرنوا که جاری پیشوله حال زمانه وانی کن عوتم جاری وای کیش تک خوی با خوی هنی تیانیه ولگی تیانیه پیش گریمانه کی کیش ایتیاه اکری امسیانه لپیش گریمانه کن حساب کردن یعنی پیش گریمانه اوه هر شتی کن به باشه هر شتی که پیشینی نبی حالایه هر پیش گریمانه نسل تا و دینا و هر شتی که تازه بیه کوته چه تناو حالا لوجیک زمانه وانی کانو بالا من پیم وایه چه تناو او حالا نو کپی وندیان بچه و هی بمرجع و هی بایم نجدره نامن لام حاضری دهات و او دستکین و بالگانی کپی وندیان بتوک میوه امروز دستکی حدش بالگانی لوجیکی مرخات علیکم کیپرسیاری هیله خدمت